الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. رب العالمین ئەکەین کە ئەم شەوەی بە ئەندازی نوێژی جومعەیەک بۆ زیندوو کردوینەتەوە. یەکێک لە دڵخۆشیەکانی خەڵکی کوردستان ئەوەیە کە خەڵکی بێدین ئەیانویست دینداری لە کوردستانە ناشیرین کەن و های لێ بکەن عیب بێ کەسێک بێتە مزگەوت عیب بێ دینداری کە بە فەزلی خوا ئێستا بێدینی عیبە. ئەوە فەزیلەتێکی زۆر گەورەی ڕب العالمینە بەسەرمانەوە ئەبێ زۆر سوپاسی لەسەر کەین. ئەبێ هەر کەسێک تەواجودی مزگەوتێکی ئەوە بە قەرباڵخی بینی، منارەیەکی جوانت بینی، گومەزێکی بەرزی نازارت بینی، ئەبێ سوجدەی شوکر بەری، یا ربی لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. ئێمە ئەم میللەتە ان شاء اللە بە دینداری ژیاوە و گەورە بووە، هەر بە دینداریش ئەمێنێتەوە بە ئیزنی خوا. پیاوانی زۆر گەورەی تیا هەڵکەوتوون، بێ پیاوی گەورە و بێ مزگەوتی جوان و بێ قەرەباڵخی و ئاوەدانی دەوری میحراب و مینبەر قەت قەت ئەم وڵاتە نابین و ئەم نیشتیمان نابینن بە ئیزنی خوا. ئێمە لەم شەوانەی قەدرا هەر شەوەی هەوڵمان داوە لە خزمەت کەلیماتی یەکێ لە هاوەڵانی پێغەمبەرا بین صلی اللە علیە وسلم. تەمەن هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بیرکەنەوە بە چاوی سەریان پێغەمبەریان بینیوە صلی اللە علیە وسلم، چاویان دەمی پێغەمبەری بینیوە صلی اللە علیە وسلم، لە خزمەتیا بوون. ئێستا ئێمە چۆن یەکتر ئەبینین ئەوان ئەبەو شێوازە لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم دەستە جەمعیان ئەکرد و کۆ ئەبوونەوە. خاوەنی دڵێکی زۆر پیرۆزن. عولەما ئەفەرموون باشترین خەڵک کێن؟ تەمان قورئان زۆر گەورەیە، جوبرائیل قورئانی هێنایە خوارە لەناو مەلائیکە بوو بە باشترین مەلائیکەت. لەناو ئینسانەکانا کێ قورئانی بۆ هات؟ محەممەد المصطفى علیه الصلاة والسلام بوو بە باشترین پێغەمبەر. بەسەر چ گەلێکە هاتە خوارەوە؟ بەسەر چ قەومێکە هاتە خوارەوە؟ بەسەر ئەصحابە هاتە خوارەوە. ئەصحاب بوون بە باشترین کەس لەسەر زەویە. بۆیە ئەفەرمێ خەیر القرون قرنی، باشترین قەرن قەرنەکەی منە. دوو سەحابە هەن، سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم، طەلحە و زوبەیر. ئەم دوو هاوەڵە ناویان زۆر لە سیرەیە پێکەوەیە، خۆشیان زۆر زۆر پێکەوە بوون. ئەم شەو حەزم کرد کەلیماتی هەردووکیان لە خزمەتتان باس بکەم. ئەمما طەلحە، طەلحەی کوڕی عوبەیدیللای کوڕی عوثمانی کوڕی عەمری تەیمییە، بە ئەبو محەممەد ناسراوە، مەناقیبی زۆر زۆرە. لە ڕۆژی ئوحودا چەند مەشهەدێک کە ئیمامی ئەوبەکر ئەفەرمێ، فەرمێ ڕۆژی ئوحود یعنی طەلحە لە هەموو سوچێکەوە لاتە کردەوە طەلحە تەبینی لە خزمەت پێغەمبەرا صلی الله علیه وسلم چۆن دیفاعی لێ ئەکرد، چۆن گیانی خۆی فیدا ئەکرد. ئەفەرمێ تیرێکی زۆر، تیرهاوێژێکی زۆر دانیشت و ویستیان تیر بوەشێن بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەڵێ ئەیزانی طەلحە لێوەن، یەکسەر خۆی دا بەسەر پێغەمبەرا صلی الله علیه وسلم، هەرچی تیر بوو بەر پشتی ئەم کەوت. ئەفەرمێ کە پشتی بەرز کردەوە ژیشک چۆنە، ئەفەرمێ پشتی ئاوای لێ هاتبوو، ئەصحاب هاتن تیرەکانیان لە پشتیا دەرهێنا. طەلحە هەر لەو ڕۆژە دەستی تووشی شەلەل بوو، لەبەرەوەی شمشێرێکیان وەشان بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، فریا نەکەوت بە شمشێر، بە دەستی محاولەی کرد ڕەدی کاتەوە، دەستی تووشی شەلەل بوو. لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم زۆر زۆر بووە. شەهادەتی بە قسمەت بوو، طبعا هەردووکیان شەهادیان بە قسمەت بووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێکیان لەسەر کێوی ئوحد بوو، کۆمەڵی هاوەڵی لەگەڵا بوون، ئیمامی ئەبوبەکر و عومەر و عوثمان و عەلی و زائیدەن طەلحە و زوبەیر. وتی ئەی کێوی ئوحد بووەسە، جوڵە جوڵ مەکە. لە ڕیوایەتێکە ئەفەرمێ لە لای غاری حرایا بوون، ئەفەرمێ وتی بووەسە، هادئ بەرەوە، ئەمەی کە لەسەر تۆیە یا صدیقە یا شەهیدە یا نەبیە یا صدیقە یا شەهیدە، یعنی یا خۆم یا ئەبوبەکرە، ئەمانەی تر هەمویان شەهیدە بن. سبحان الله هەمویان شەهید بوون. طەلحە و زوبەیریش دوانن لە شەهیدەکان. ئیمامی ئەبوبەکر وتوێتی نەبی و صدیق، ئەم دوانە شەهید نەبوو، ما عەدای ئەوە ئەوانی تر کە لەگەڵیا بوون لە خزمەتیا هەر هەمویان شەهید بوون. لە کوێوە لە خزمەتی طەلحە یەکەمین ئامۆژگاری کە دەست پێ بکەین، ئەفەرمێ مەواعیظەکانی زۆرن، بەڵام یەکێک لەوانە ئەفەرمێ ئینسانی ئیماندار بە ماڵەکەی، بەخیلیش بە ماڵەکەی. سەیری ئەم تەشبیهە کەن کە ئیکا. طبعا بەخیل کە پارە کۆ ئەکاتەوە چروکی ئەکا، لەزەتێک لەمە وەرەگرێ کە پارە کۆ ئەکاتەوە. بەخیل لەزەتێک وەرەگرێ. ئەم ئەفەرمێ چی إنا لنجد بأموالنا ما يجد البخلاء لكننا نتصبر ئەفەرمێ چەنێک کەسێکی بەخیل چێژ وەرئەگرێ کاتێکەوە پارە سامان کۆ ئەکاتەوە ئێمەش ئەوەندە چێژ وەرەگرین کاتێک کە ئەیبەخشین بەڵام ئەوەندەیە پێویستمان بە سەبر هەیە نتصبر کەلیمەی نتصبر زۆر گەورەیە یعنی زۆر سەبرێکی گەورە ئەگرین زۆر ئارامێکی گەورە ئەگری لە کاتی بەخشینە چونکە فەقیری دێ بەسەرە ناڕەحەتی دێ بەسەر بەڵام خوای گەورە هەر دەروت لێ ئەکاتەوە لە قسەیەکی تری مەشهوریا ئەفەرمێ مشۆرەت زۆر باشە ئینسان بیکە ئەفەرمێ مشۆرەتە ئاگات لێبێ بزانە مشۆرەت بە کێ ئەکەی ئەفەرمێ لا تشاور بخیلا فی صلة ئەگەر ویستی صلەی ڕەحم جێبەجێکەیت و هاوکاری خزمێکە بکەی مەچۆ بە کەسێکی بەخیل بڵێ کەسێکی ڕەزیل بڵێ بڵێ ئەرێ هاوکاری ئەم خزمەم بکەم یان نەیکەم حتمما ئەڵێ مەیکە ئەبێ بزانی بە کێ ئەڵێی مشەوەرەت لەگەڵ کێیە ئەکەی تەبعەن مشۆرەت زۆر گەورەیە لە شەریعەتە هەموو کارێکی ئێمە کە ئەیکەین ئەبێ بە چوار قۆناغا تێبپەڕێ هەموو کارێک کاسپیەک ئەکەی کورە ژنێن گەنجەکان بە تەمان ئیشەڵا ئەیەن باشە کە زۆر ئیشتان بەم چوار خاڵە ئەبێ نا هەر کارێک لە ژیانە ئەتەوێ بیکە حتا خانوویەک ئەتەوێ بگۆڕی بە چ شێوازێ لە شێوازەکان سبحان اللە ئەم چوار خاڵە یەکەم جار ئایا دڵم ئەم ئیشە ئەگرێ طبیعەتی من لەگەڵ ئەم ئیشە ئەیکا دڵم ئەیخوێنێتەوە دووەم ئایا عەقڵم قبوڵی ئەکا جاری وا هەیە طبیعەتیش ئەیکا بەس عەقڵ قبوڵی ئەو ئیشە ناکا کەڵکی نییە بۆ تۆ ئەگەر ئەم دوانەت ئەمە لای خۆتە سەری گرت ئینجا سێهەم دان دەست پێکا مشۆرەت ئەبێ مشۆرەت کەی بڕۆی بگەڕێی ئەهلی ئەو ئیشە ئەو کارە بدۆزیتەوە ئەهلی فەضل بدۆزیتەوە ئەوەی نزیکە لێتەوە ئەرێ من ئەم ئیشە بکەم یا جێبەجێ نەکەم مشۆرەت زۆر گەورەیە لە حیاتی ئینسانە عەقڵەکەی خۆت ئەکەیتە دوو عەقڵ سێ عەقڵ چوار عەقڵ لە دوای ئەم سیانە ئینجا ئیستیخارە دێ ئیستیخارە پرسە بەخوا جل جلاله ئیستیخارە زۆر گەورەیە ئەفەرمێن لە هەر کارێکی سادەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فێری ئەکردین کە ئێمە ئیستیخارە کەین حتا لە کاری سادەی خۆمانە ڕۆژانەی خۆمانە نوێژی ئیستیخارە دوو ڕکعات ئەکەیت و دوعایەکی مەشهوری هەیە لە دواوە ئەیخوێنی لە دوای ئەم سیانە ها زۆر کە گەنجی وایە ئەڵێ وەڵا ئیستیخارەم گرت سەری نەگر ئاخر سیانەکە هێشتا هیچیان نەبووە ئەبێ ئەم سیانە تەواو کەی چوارەمین دانە ئیستیخارە ئەکەی ئایا دڵم یەکلا بێت و ئەم کارەکەم یا ئەم کارە نەکەم لە دوای ئیستیخارە بە ناوی خوا هەنگاو ئەنێی سەهل بوو هاو بەدەستەوە ئەوە خەیری تیا سەهل نەبوو ئیتر لێی دوور ئەکەویتەوە ئەفەرمێ ئاگات لێ بێ مشۆرەت نەکەی بە کەسی بەخیل لە کاتێ ئەتەوێت جەنگ و جیهاد و ئەمانە بکەن نەچی بە بەخیلەکان کۆکەیتەوە یا ترسنۆکەکان کۆکەیتەوە بێی ئەوەیان پێ بکەیت مشورەتیان پێ بکەی ئەفەرمێ ولا جبانا في حرب یعنی ولا تشاور جنابا في حرب جبانا في حرب کەسێکی ترسنۆک لەناو حرب و لەناو جەنگا بە حەیاتی مشورەتی پێ نەکەی چونکە ئەهلی ئەوە نییە ئەفەرمێ ولا شابا في جاریەت ئەفەرمێ گەنج نازانێ هەڵسەنگاندن بکا بەتایبەتی بۆ چی بۆ ئافرەت کەسێک ئەیەوێ خێزان بخوازێ تاتی گەنج ئەمە خبرەیەکی باشە بۆ گەنجەکان ئەفەرمێ بچۆ پرسیار لە پیرێ بکە پرسیاری کەسی کامڵ بکە پرسیاری گەنجێکی هاوتای خۆ مەکە چونکە ئەویش وەکو تۆ دەرک تەنها بەقەدەر تۆ دەرکی هەیە لە مەسائلی ئافرەتە کەسێکی گەورەتر شیاوتر عاقڵتر بێنە ئەو کەسەی تەجروبەی هەیە ئەم سێ قسەی کاتێک کە بۆمان ئەکا ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ سێ دەرسی زۆر گەورەن دائیمە لە مشۆرەتە بزانە لەگەڵ کێیە قسە ئەکەی لەگەڵ کێ مشۆرەتەکەی حتا دەرگا خێرەکانە بەسەرا ئەکرێتەوە سەحابی دووەممان بریتیە لە زوبەیر زوبەیر مەشهورە بە زوبەیری کوڕی عەوام کوڕی خوەیلید کوڕی ئەسەد کوڕی عەبدولعوزا کوڕی قوسەی نەسەبی لەگەڵ نەسەبی پێغەمبەر صلی الله علیه وسلم یەکەگرێتەوە لە قوسەیە پێغەمبەر صلی الله علیه وسلم ڕۆژێ فەرمووی هەموو پێغەمبەرێک حەوارییەکی هەیە حەواری یعنی کەسێکی زۆر سەرڕاستی نزیک کەسێکی هەیە وحواریە الزبیر حواری منیش ئەو کەسەی زۆر زۆر نزیکە لە منەوە کێیە زوبیر کە جێگەی پرس و ڕاز و هەرچی شتی منە زوبیر طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەرسی پێشوو عەرزم کردن هاوەڵان یەکی عەلامەتێکی ئەدانێ ڕەمزێکێتان ئەمان هەمووی بەخشی معنەوی پێغەمبەرن صلی الله علیه وسلم مەسەن ئەبا عوبەیدە دەرسی پێشوو باسمان کرد فەرمووی ئەمە ئەمینی ئومەتەکەیە بەو خوا گەنجەکان لەم زەمانە هەبووە ئەهلی دین یەکی ناوێکی لێ ئەنان چ سیفەتێکتان زۆر تایبەتە ئە ئەوەی هەڵەبژارەوی ئەمە ئەو شتەی منە ئەمە ئەمینی ئومەتمە ئەمە زمان ڕاستەکەمە ئەمە چاوپاکەکەمە. ئەمە نوێژخوێنە جوانەکەیە، ئەمەیان ڕۆژووگرە باشەکەیە، ئەمەیان متەسەدیق و خێرخوازە گەورەکەیە. هەر هەموویەکی ناوێکی لێ ئەنێن. بیرکەرەوە بزان چە سیفەتێکی خۆت زۆر جوانە ئەگەر بە حزوری پێغەمبەر بگەی صلی الله علیه وسلم ئەو کەلیمەیەت لێ بنێ، ئەو ناوەت لێ بنێ. زوبەیری ناو لێ نابوو حەواری ئوممەتەکەم. ئەفەرمێ چی زوبەیر یەکێ لە ئامۆژگاریەکانی ئەفەرمێ من استطاع أن تكون له خبيئة من عمل صالح فليفعل. حەدیثێکی پێغەمبەرمان هەیە صلی الله علیه وسلم تەئیدی ئەم حەدیثە شێوازی ئەم قسەی ئەمە ئەفەرمێ هەر کەسێ ئەتوانێ بە نهێنی کردەوەی صالحی هەبێ بینی خۆی خوا با بچێ بیکە. زۆر گەورەیە سڕێکت هەبێ لە بینی خۆت و خوایە. هەر یەکێک لە ئێمە ئەعمالی صالحەی ئاشکرامان زۆرە. ئێستا ئەم شەو ماشاء الله هەر هەموومان بە ئاشکرا هاتوین ماڵێ لە ماڵەکانی خوامان ڕووناک کردەوە. ئایا بە نهێنی چیمان هەیە بینی خۆمان و خوا؟ ئەفەرمێ هەر کەسێ ئەتوانێ خەبیئە یەک نهێنی هەیە با جێبەجێی کە، با شتێکت هەبێ لە قیامەتا بڵێ خوایە من ئەو شتەمە بوو کەس نەیزانی. لەوە ئەچێ بڵێ بەخوا ئەمە زۆر ناڕەحەتە. لە ژیانی خۆتا شتێک دانێ، بۆ نمونە هەر کاتێ خەوتی پێش ئەوەی بخەوی کەس ئاگای لە تۆ نییە، دە جار لا إله إلا الله محمد رسول الله بڵێ ئەمەندە. نا ئەگەر خەوتی پێش خەوتنە سێ جار قل هو الله بخوێنە، بەس سێ جار کە بە ختمێکی قورئانی پیرۆز بۆت قبوڵە، سێ جار ئەمە بخوێنەوە ئینجا بۆی ڕاکشێ. دە سەڵەوات لە دیداری پێغەمبەر بدە صلی الله علیه وسلم. ئەبێ خەبیئەیەکت هەبێ، ئەبێ نهێنیەکت هەبێ، کردەوەیەکی صالحت هەبێ، دەوامت هەبێ لەگەڵیا، بەردەوام لەگەڵیا بی. ئەوە زۆر گەورەیە بۆ تۆ. زۆر گوناهی ئێمە هەیە بەس خەبیئە ئیسڕێتەوە. ئەفەرمون عولەما گوناهە نهێنیەکانی تۆ، ئەعمالە صالحە نهێنیەکانی تۆ فریات ئەکەوێ و ئەیسڕێتەوە. بۆیە زۆر ئاگات لێبێ کە خەبیئەیەک و ئەعمالێکی صالحت هەر هەبێ. ئەمە ئامۆژگاری زوبەیری کوڕی عەوامە، ئامۆژگاری کەسێکە کە بە چاوەکانی سەری بە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم گەیشتووە. لە جەنگی جەمەلا طبعا زوبەیر شەهیدە بێ. ئەفەرمێ کوڕەکەی ئەفەرمێ بانگی کردم، عەبدوڵای کوڕی، عەبدوڵای کوڕی زوبەیر. ئەفەرمێ وتی ڕۆڵە وەرە، هەرچی سێرەکەم ئەمڕۆ من ئەکوژرێم، زۆر بە مەزلومیش ئەکوژرێم، هیچ غەمێکم نییە، بەس وەڵڵاهی کوڕم قەرزێکی زۆر زۆرم لەسەر، نازانم چی بکەم، نە پێم ئەدرێتەوە نە ئەتوانم پاشەکشەش بکەم، ئەزانم ئەمڕۆ تەواو ئەبم، بەس ئاگات لێبێ کوڕم لە دوای خۆم ئەمە قەرزەکانە، فڵان کەسە فڵان کەسە، ئاگات لێبێ لە دوای خۆم هەموو قەرزەکانم بۆ بدەرەوە. کوڕم ئەگەر لە شوێنەکە گیرت خوارد و نەوتوانی قەرز بێتەوە، قفڵ بووی، دەرگاکان داخران، نەچی بۆ ئەم لا ئەولا و داوا لە خەڵکەیت و ئەمانە هاوار کە یا مەولە زوبەیر اقضی دەینە زوبەیر. هۆ مەولای زوبەیر و خۆشەویستەکەی زوبەیر الله جل جلاله قەرزەکەی زوبەیری کوڕی عەوام بدەرەوە. عەبدوڵای کوڕی ئەڵێت ئەڵێ دەسم کرد بە قەرزدانەوە، پەلامارم ئەدا لێرە، پەلامارم ئەدا لەولا، قەرزەکە زۆر بوو، فریانە ئەکەوتم، شتم ئەفرۆشت، شتم ئەکڕی، ئەچوومە ناو بازاڕ، سەرەی قەرزەکان هات بیان دەمەوە و لە کوێ زۆر تەنگم پێ هەڵئەچنرا، هاوارم ئەکرد یا مەولە زوبەیر اقضی دەینە زوبەیر، یەکسەر خوای گەورە ئاسانی ئەکرد بۆم. ئەلێرە دوو هەڵوێستەکەن. یەکەم عەبدوڵڵا چ وەفایەکی هەیە بەرامبەر بە باوکی؟ ئەم هەموو قەرزە بەسەر باوکیەوە، بەخوا باوکە پێم نادرێتەوە، ئەی خۆم چی بکەم و مناڵەکانم چی بکەن و نا، ئەمە وەسیەتی باوکێتی جێبەجێیەک، ئەبێ ئەم قەرزانەی باوکی بداتەوە. دوو سەیری زوبەیر کەن، ئەبێ چ پەیوەندێکی لەگەڵ خوایە خۆی هەبێ، چ نهێنیەکی هەبێ کە ئەڵێ یا مەولە زوبێر اقضی دەینە زوبێر. خۆ لەوە ئەچێ بچوایەتە لای هەر ئەمیرێ لە ئەمیرەکان کوڕەکەی بیوتایە باوکم زوبەیری کوڕی عەوام هاوەڵی پێغەمبەر صلی الله علیه وسلم قەرزارە قەرزەکەی بدەر، هەموو عالەم ئامادە بوو قەرزەکەی باتەوە. نەیوت بچۆ بۆ ئەم لا ئەو لا و داواکە لە خەڵک و لەوێ داواکە لەوێ لەسەرەوە. ئەبێ خۆی خاوەنی چ خەبی ئەو نهێنیەک بێ بوێرێ ئەم جورئەتە گەورە بکە لە حزوری رب العالمینە. کوڕەکەم داوا لە کەس نەکەی، بەس داوا لە خوا کە، داوا لە مەولاکەم کە، مەولاکەم. وەڵاهی ئێمەش هەر یەکێک لە ئێمە مەولایەکی زۆر گەورەمان هەیە کە رب العالمین. ئەزانن مەولای ئێمە جل جلاله چەند نعمەتی پێداوین، کێ ئەتوانێ بەس نعمەتەکانی چاو بژمێرێ؟ ناتوانین. ئایا ڕسمەکانی بژمێرین، خەوتەکەی بژمێرین، بینینەکەی بژمێرین؟ نازانین. هەستەکەی بژمێرین هەست ئەزان چاو چەند هەستەکە ئەزان چاو قسە ئەکە چاو خیانەتەکە يعلم خائنة الأعين وما تخفي الصدور پێغەمبەر صلی الله عليه وسلم لە یەکێک لە غەزوەکانە فەرمووی ئەوە بۆچی کەس نەبوو ئەوانە بکوژێ ئەو نەفرانە کە گیرا بوون زۆر ڕقی هەڵسا بوو لێیان پێغەمبەر صلی الله علیه وسلم تای رسول الله بۆ بەحاڵ ئیشارەتێکە بۆ نەکردین بە چاو فەرموو بۆ پێغەمبەران نەهاتوو علیهم الصلاة والسلام خیانەت کەن بە چاویان بەس ئەگەر یەکێکتان بتان کوشتنای قسەم نەئەکرد بەڵام نەم ئەتوانی بڵێم نەشم ئەتوانی ئیشارەت کەم ئەم چاوە قسە ئەکا ئەم چاوە لەگەڵ تۆیا گفتوگۆ ئەکا تەنها ئەم چاوەی کە خۆی گەورە پێ عەتا کردووی ئەگەر هیچ هیچت نەداتێ بەس ئیشارەتەکانی چاو ئەزان چ تەسیر و کاریگەریەک هەیە و چ نیعمەتێکە و چەند شوکری ئەوێ و چەند سوپاسی ئەوێ پیاو ساڵحێ گوتی لە دوێنێوە تا ئەمڕۆ 6 هەزار نیعمەتی خوام بەسەر خۆمەوە ژماردووە وتیان 6 هەزار خوا زۆر زۆرە چۆنە ژماردووە کورە وتی نەگبەتینە بەس هەناسەم ژماردووە هەناسە حەچی ترم نەژماردوو هاتووم هەناسەکانم ژماردووە 6 هەزار هەناسەم داوە لەوە چی هەندێکیش لە تێکچوو بێ زیاتر و کەمی هەبێ مهم وەرە چەندێک بینینت ئەکەیتە ئەم نعمەت باشە ئەم نعمەتە گەورەی کە رب العالمین مەولای تۆ پێ عەتا کرد بەبێ داوای تۆ کەوابوو تۆ گرنگی بەلای خواوە ئەی عەبد هەموو عەبدێک لەسەر زەویە هەموو ئینسانێک لەسەر زەویە عەزەمەتێکی زۆر گەورەی هەیە لای رب العالمین واللهی نعمەتێکی زۆر گەورەی خوا کە بەسەرتەوەیە کە ئیمامی غەزالی فەرمی ئاوا سەیری ئاسمان کە ئەستێرەیە بەو ئاسمانەوە ئەبینی بە حاڵ دیارە ئەو ئەستێرە لە پێناوی تۆیە دروستی کردووە ئینسان ئەوەندە تۆ گرنگی لای خوا جل جلاله تۆی بۆ عەبدایەتێکی زۆر گەورە خەلق کردووە بۆ کارێکی زۆر گەورە خەلق کردووە دەی باشە کەوابوو مەولای تۆشە چۆن مەولای زوبەیر یەکێک لەو دوعانە عولەما ئەفەرموون لە کاتی قەرزە ئینسان بیکە ئەم کەلیمەی زوبەیر ئەڵێن زۆر مجەڕەبە هەرچ کەس تاقی کاتەوە قەرزەکانی ئەداتەوە نهێنێک لە بینی خۆت و خۆیان دابنێ نهێنێکی زۆر چاک تەرکی نەکەی هەموو جارێ هاوار کە ئەی مەولای فڵان ناوی خۆت بڵێ مەولاکەی من قەرزەکەم بۆ بدەرەوە قسەکەی زوبێر دووبارە کەیرەوە یا مەولە زوبێر اقضی دەینە زوبێر ئەم کەلیماتانە زۆر گەورەن بۆیە لەم شەوانی ڕەمەضانە و لەم شەوانی قەدرانە حەزمان کرد کە لە خزمەتی وتەی ئەم هاوەڵانە بین حەزمان کرد کەلیماتی خەڵکیە ببیسین کە پێغەمبەر صلی الله علیه وسلم سەیری لێوی کردوون ئێمەش چاوی دڵمان سەیری لێوی ئەوان ئەکا کەلیماتەکانی ئەوان وەرئەگرین خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت خوایە ئێمە لە یانزە مانگا گوناهمان بۆ تۆ بەرز کردەوە دڵڕەش بووین چاوڕەش بووین ئیلاهی خەجاڵەتی زۆرمان کێشاوە بەخوا پەروەردگارا بە شەو گوناهمان کردووە بە ڕۆژ کردوومانە بە پەنهانی کردوومانە بە ئاشکرا کردوومانە بە زانین کردوومانە بە نەزانی کردوومانە بەس ئیلاهی وا ئەم شەوە هاتوینەتە حزوری تۆ ئەم مزگەوتە کە لە یانزە مانگا تاریک بوو و ئەم شەو ئێمە بۆ تۆمان ڕووناک کردووەتەوە دەی ئیلاهی داوات لێ ئەکەین تۆش بە گەورەی خۆت لێمان خۆش بە عەفومان کە بەزەیی بەسەرمانا ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت لەگەڵمانا بجوڵێرەوە ئیلاهی بەخوا تۆ لێ خۆشبوون زۆر پێ خۆشە ئەم عەبدانە هەمووی بە نیدایەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتوونەتە ئێرە هەموو بە هیوای ئەوەی کە تۆ لێیان خۆشبی دەیا ئیلاهی لە خۆشبوونی خۆت بەسەریانە ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت چاوەڕێ ڕەحمەت و بەرەکەتی تۆ ئەکەین لەم شەوەیە تو گەورەی خۆت ڕەحمەت و بەرەکەتی خۆت بەسەرمانا ببارێنە ئیلاهی شەوی قەدرمان بە قسمەت کە پەروەردگارا داوات لێ ئەکەین ئەم ساڵەی بەسەرمان دێ جوانترین ساڵەکانی ژیانمان بێ تەقدیراتی زۆر گەورە بۆ ئێمە دانێ یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین ئەم ساڵەی بەسەرمانا دێ باشترین ساڵی لەشساغیمان بێ خوای گیان بیکەرە باشترین ساڵی نعمەت و نازەکان بەسەرمانەوە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین ئەم ساڵە باشترین ساڵی عەبدایەتیمان بێ باشترین ساڵی ڕسقمان بێ باشترین ساڵی سیلەی ڕەحممان بێ باشترین ساڵی ئەنواع و ئەشکاڵ جۆری عیبادەتەکانمان بێ ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت ئەم ساڵەی بەسەرمانا تێ ئەپەڕێ بیکە ساڵێک کە لە بەڵا و مصیبەتەکان دوورمان ئەخەیتەوە یا رب العالمین ئیلاهی بەخوا ئێمە زمانمان کولە لە دوعایە نازانین چۆن دوعا بکەین ئەمانەوێ بە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم دوعا بکەین. ئیلاهی ئەو خۆشەویستەی دڵمان، ئەو نازدارەی ڕۆحمان لە هەموو عومریا هەر داوایەکی لێ کردووی، هەر شتێکی چاکی داوا لێ کردووی، ئێمەی گوناهباری خەجاڵەتباریش داوات لێ ئەکەین و پێمان عەتا کە یا رب العالمین. خوایە گیان ئەو خۆشەویستەی دڵمان، ئەو نازدارەی ڕۆحمان لە هەموو عومریا هەر خراپەیەکی پەنا پێ گرتووی، ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا رب العالمین. ئیلاهی ئێمە ئەزانین قەت هیچ کات و ساتێک نەبووە کە ئەمانەتێ بەر دەسی تۆ بکەوێتێ و زایە ببێ، ئیلاهی وا ئیمانی خۆمان کردە ئەمانەت لە لای تۆ، سپاردەی تۆمان کرد یا اکرم الاکرمین. ئیلاهی لەشساغی خۆمان سپاردەی تۆ ئەکەین، ماڵ و مناڵ و ئەولادمان سپاردەی تۆ ئەکەین، ئیلاهی عاقیبەت و ئوخرامان سپاردەی تۆ ئەکەین. خوایە گیان هەرچی چاکەی دنیایە پێمان عەتاکە، هەرچی چاکەی ئاخیڕەتە پێمان عەتاکە. ئیلاهی بەخوا ئێمە زۆر کەمتەرخەمیمان هەبووە لە خزمەت دایک و باوکمانا. ئەوانەیان کە ماون، ئەوانەیان کە نەماون. هەنێکمان هێشتا لەژێر نازی ئەواناین و هەندێکیمان بێناز ماوینەتەوە. پەروەردگارا ئەزانین ئێمە زۆر کەمتەرخەمین، ئەزانین لە سەردانیان کەمتەرخەمین، لە جێبەجێکردنی فەرمانەکانیان کەمتەرخەمین. پەروەردگارا ئەزانین زۆر کات دڵمان شکانوون، کەمتەرخەمیمان بووە لە خزمەتیانا. ئیلاهی وا ئەمشەو بە دڵ و ڕۆح هاوارەکەین لە تۆ، توو گەورەی خۆت لە گوناهیان ببورە. ئەوانەی زیندوون یا مردوون خوایە لە گوناهیان ببورە. ئیلاهی دەرگای خێر بەسەریانا بکەرەوە. یاڕەبی خوایە گیان ئیمانیان سەلامەت کە. یاڕەبی خوایە بەرەکاتی ئاسمان و زەوی بەسەریانا ببارێنە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی خوشک و براکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی ئەعظەمت، تو گەورەی خۆت خوایە گیان هەرچی ڕەفیق و هاوەڵ و دۆست و خۆشەویستمان هەیە لە گوناهیان ببورە یا رب العالمین. ئەوانەی کە ئەمان ناسن، ئەوانەی کە ئەیان ناسین، ئیلاهی لە گوناهی هەموویان ببورە. پەروەردگارا داوات لێ ئەکەین لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە. ئیلاهی ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ، بەخوا هەموومان قەرزاری یەکترین، هەر یەکەمان قەرزاری هەندێکین، هانامان هێناوە بۆ لای تۆ یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت غەیبەتی هەر موسڵمانێکمان کردووە عەفوی کە، ڕقمان لە هەر موسڵمانێ بووە عەفوی کە، بوهتانمان بۆ هەر موسڵمانێ کردووە عەفوی کە. ئیلاهی داوات لێ ئەکەین لە دڵمانا ختورەیەکی خراپ بەرامبەر بە هەر موسڵمانێ بووە خوایە عەفوی کە. ئیلاهی هانامان هێناوە بۆ لای تۆ بە ڕەحمەتی خۆت ئەگەر قەرزێک هەیە بەسەر شانمانەوە هی عەبدەکان و پێمان نادرێتەوە تو گەورەی خۆت خوایە بۆمان ئاسان کە کە بیدەینەوە یا رب العالمین ئەگەر نەمان دایەوە تۆ خۆت زۆر دەوڵەمەنی قەرزەکانمان بۆ بدەرەوە یا رب العالمین قەرزی مەخلوقاتمان بەسەرەوە مەهێڵە یا اکرم الاکرمین خوایە گیان ئەم عەبدانەی کە هاتوونەتە ئەم ماڵەی تۆ بەخوا پەروەردگارە ئەمانە یەک کۆمەڵ گرفتیان هەیە بۆ تۆی بەرزکەنەوە هەمویان هاتوون بە دڵ گرفتەکانیان بەرزەکەنەوە تو گەورەی خۆت خوایە ئەویان بێحاڵ و ماڵە ماڵداری کە ئیلاهی ئەو گەنجە جوانانەی بێ ماڵ و حاڵن خوایە گیان ماڵداریان کە پەروەردگارە ئەوەی بێ مناڵە مناڵی پێ عەتاکە ئەوەی بە مناڵە مناڵی ساڵح کە ئیلاهی ئەوەی قەرزارە قەرز سەرشانی سوک کە پەروەردگارە ئەوەی کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئەوەی نەخۆشە شیفای بۆ بنێرە یا رب العالمین ئیلاهی هانامان بۆ لای تۆ هێناوە نەخۆشیەکان هەر هەمووی شیفامان بدە یا رب العالمین ئەگەر نەخۆشیەکمان هەیە ظاهرە یا باطن خوایە گیان شیفامان بدە ئەیزانین یان نایزانین خوایە شیفامان بۆ بنێرە یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بە کەڕەمی خۆت شیفا و ڕەحمەتی خۆتمان بۆ بنێرە ئیلاهی هانامان بۆ لای تۆ هێناوە لەم شەوی قەدرەیە کە بەرەکەتی خۆت بەسەرمانا ببارێنی، بەرەکەت بەسەر ماڵ و سامانمانا ببارێنە، بەرەکەت بەسەر کاتمانا ببارێنە، بەرەکەت بەسەر عومرمانا ببارێنە، خوایە بەرەکەت بەسەر بازاڕەکانمانا ببارێنە، بەرەکەت بەسەر کشتوکاڵەکانا ببارێنە، بەسەر زەوی و زەرعاتمانا ببارێنە، ئیلاهی بەسەر باخ و بێستانەکانمانا ببارێنە، ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی و بەرەکەتی خۆت یا ئیلاهی بەسەر کانیاوەکانمانا ببارێنە، ئیلاهی کانیاوەکانمان هەڵقوڵاو کە، بیرەکانمان پڕ ئاو کە، بازاڕەکانمان پڕ ڕزق و ڕۆزی حەڵاڵی زیاد کە، ئیلاهی داوات لێ ئەکەین ئەم هەموو نیعمەتە جوانەی پێت داوین لەسەر سفرەکانمان توو گەورەی خۆت لێمان مەشارەرەوە، ئیلاهی ئەگەر چی ئێمە زمانی شوکرمان نەبێ خەجاڵەت بین توو گەورەی خۆت تۆ بە کەڕەمی خۆت لێمان مەشارەوە یا رب العالمین. ئیلاهی ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ، بەخوا پەروەردگارا بە دڵ هاتوون ئەگەر کردەوەیەکی جوانمان نەبێ بەرزی کەینەوە بۆ تۆ خۆ خوایە گیان دڵێکی جوانی ئەم گەنجە تەوبەکارانەمان هەیە بێنە حزوری تۆ. ئەگەرچی ئیلاهی کردەوەیەکی جوانمان نەبێ بتوانین لە حزوری تۆیا پەخشی کەین، خۆ ئەم ڕیش سپیە جوانانەمان هەیە لە خزمەتی مزگەوتا، یا ئیلاهی بە مووی سپی ئەوان و بە دەستی لەرزۆکی ئەوان هاوار لە تۆ ئەکەین. ئیلاهی ئەگەر هیچمان نەبێ خۆ ئەم مناڵە بێگوناهانەمان هێناوەتە ئێرە لە پێناوی ئەوەی کە تۆ ڕەحمێکمان پێ بکەی، دوعاکانمان گیرا بکەی، بەزەیی بەسەرمانا ببارێنی. دە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، دوعاکانمان قبوڵ کە یا اکرم الاکرمین. پەروەردگارا داوات لێ ئەکەین تەڕاویحەکانمان قبوڵ کە، ذیکر و ئەورادمان قبوڵ کە، نوێژە فەرزەکانمان قبوڵ کە، سوننەتەکانمان قبوڵ کە، قورئان خوێندنەکانمان قبوڵ کە، ئیلاهی خەتمەکانمان قبوڵ کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بە کەڕەمی خۆت یا رب العالمین ئەم دوعایانەمان لێ قبوڵ کە و تەواوی دوعاکانی ئەم مانگەمان لێ قبوڵ کە یا رب العالمین. ئیلاهی ئەم عەبدانە دوعای زۆریان بەرز کردەوە بۆ لای تۆ، هەموویان چاوەڕێی ئیستیجابە و کردنەوەی دەرگای تۆن. ئەزانین یا ئیلاهی تۆ زۆر کەریمی، کەس ڕەت ناکەیتەوە، لە ماڵی خۆتا هیچ کەسێ بێ ئومێد ناکەیتە دەرەوە و ئەم شەوە لە پێناوی تۆیا خەویان لە خۆیان زڕان، هاتنە ماڵەکەی تۆ، گڵۆپیان داگیرسان و ڕووناکیان کردەوە، نوێژیان کرد و بە عەبدایەتی ڕووناکیان کردەوە. ئیلاهی دوعایان کرد و زیکریان خوێند، قورئانیان خوێند، هەموو ئەمانەیان بۆ تۆ بەرز کردۆتەوە. یا ئیلاهی دەی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت تۆش دوعاکانیان قبوڵ کە یا اکرم الاکرمین. ئیلاهی ئەم عەبدانەی کە ئەمشەو لێرە کۆبووینەتەوە بەخوا پەروەردگارە هیچ کامێکیان سوجدە نابەن تەنها لە حزوری تۆیان نەبێ. ئەمانە ڕکوع بۆ هیچ شتێک نابەن تەنها بۆ تۆ نەبێ. ئەمانە یا ئیلاهی دەسی زەلیلی دوعایان بەرز ناکەنەوە تەنها لە حزوری تۆیان نەبێ. دە یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە یا ئەکرەم الئەکرەمین. خوایە دوعاکانیان گیرا کە یا رب العالمین. ئیلاهی بەخوا ئەم دڵانەی کە لێرە حزوریان هەیە دڵەکان پڕن لە خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم. بەخوا هەموویان مشتاقی ئەوەن وەکو تەڵحە و زوبەیر بە خزمەتی پێغەمبەر بگەن صلی اللە علیه وسلم. هەموویان ئامادەگیان هەیە کە لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم دیفاعی لێ بکەن، ژیانی خۆیان بەخت کەن لە پێناویا. دەی ئیلاهی سڵاوی ئەم دڵە ئەم دڵە پڕ خۆشەویستانە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئیشتیاقی ئەم ڕۆحانە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم. یا ئیلاهی یەک یەک ناومان لە خزمەتیا بێنە. ئیلاهی عەرزیکە کە لە شەوێکی 27 لە یەکێک لە ماڵەکانە لەم شارەی خۆمانەوە یا ئیلاهی و سڵات و سەلام بۆ دیداری ئەنێرین یا ئیلاهی سەڵات و سەلامەکانی پێ بگەیەنە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بە کەڕەمی خۆت، تو گەورەی خۆت هیچ لەحزەیە لە ژیانمان نەبێ ئیلا لەژێر ڕەحمەتی تۆیا بین. ئیلاهی هەموو ژیانمان پڕکە لە ڕەحمەت بۆ خۆت یا ئەکرەم الئەکرەمین. خوایە گیان لەو کاتەی کە گیانمان ئەکێشرێ بێ حاڵ، مات، مەلوول، بێکەس، زمان شکاو، قاچ شکاو، یا ئیلاهی لەو کاتە ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە. ئیلاهی لەو کاتەی ئەمانەوێ کەلیمەیەک بڵێین و ناتوانین، گەڕانەوەمان نییە، هانامان بۆ لای تۆیە، یا ئیلاهی ڕەحمەت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. لەو کاتەی کە لە گۆڕێکی تارا بە تاقی تەنها بەجێ ئەهێڵرێن، ئیلاهی هیچ چارەیەکمان نیە تەنها تۆ نەبی، تو گەورەی خۆت عەفوی خۆت بەسەرمانا ببارێنە، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی لەو کاتەی زیندوو ئەبینەوە ڕووت و ڕەجاڵ، بێکەس، بێحاڵ، بێداد، بەخوا هانایەکمان نیە تەنها تۆ نەبی، دەیا ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی لەژێر عەرشی خۆتا جێگەیان ئەکەیتەوە لەژێر سێبەری عەرشی تۆیان یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت هەموو ژیانمان پڕکە لە ڕەحمەت یا ئەکرەم الئەکرەمین. ئیلاهی ئێمە بەخوا شایستە نەبووین کە دوعا بکەین، کە دەستمان بەرزە کردەوە خەجاڵەت ئەبووین، کە چاومان بەرزە کردەوە خەجاڵەت ئەبووین، بەڵام فەرمانی پێغەمبەرەکەتە صلی اللە علیه وسلم کە دوعا بکەین، فەرمانی خۆتە یا ئیلاهی کە هاوار کەین بۆ لای تۆ. خۆشەویستمان فەرموویەتی ئەگەر دوعا نەکەن تووڕە ئەبێ لێتان. ئەزانین ئێمە تووڕەمان کردووی یانزە مانگ، بەڵام ئەمانەوێ یا ئیلاهی تووڕەتر نەبی لێمان، بۆیە دوعاکان بەرزەکەینەوە و ئەشزانین تۆ کەریمی، ئەم دەنگانە یا ئیلاهی ئەم ئامینی ئەم ئیماندارانە قەت ڕەت ناکەیتەوە، بۆیە هانامان هێنا و هاوارمان کرد و دوعامان کرد، تو گەورەی خۆت دوعاکانمان قبوڵ کە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی مردووەکانمان ببورە، تایبەت ئەو مردوانەی ساڵانی تر لەگەڵ ئێمە بوون، یا ئیلاهی ئێستە لەگەڵمانە نەماون و ماڵئاواییان لێ کردین، خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین. زۆر ئیمانداری جوان لەم مزگەوتە نوێژیان کردووە، تاعەتیان کردووە بە درێژایی مێژووی ئەم مزگەوتە، خوایە ئێستە لەگەڵمانا نەماون، لەناو ئەم مزگەوتە نەماون، کۆڵەکەکانیان ماوە، شوێنەکانیان ماوە، جێگەکانیان ماوە، لە دڵمانا ماون، توو گەورەی خۆت خوایە گیان لە گوناهی هەر هەموویان ببوورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت هەر ئیماندارێک لە ناو گۆڕەکەیە خزم و کەسوکاری هەمووی لە گوناهەکانیان ببوورە، گۆڕەکانیان پڕ نوور کە یا ئەکرەم الئەکرەمین. خوایە گیان دوعا بۆ لای تۆ بەرزەکەین و لە ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببوورە. ئەم ئوممەتەی پێغەمبەر صلی الله علیه وسلم چ ڕەنگێکیان هەیە، بە چ زمانێ قسە ئەکەن، لە چ شوێنێکی جیهانان، لە کەیا بوون پێشتر، لەمەودوا لە کەیا دێن، خوایە هانا بۆ لای تۆ هێنین لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت قبوڵمان کە لای خۆت، ناومان بێنە لای مەلەئی ئەعلا. ئیلاهی ئێمە ناوی تۆمان هێنا لەسەر زەویە، تۆ لە شوێنێکی زۆر باشتر لە مەقامی ئێمە ناوەکانمان بەرز کەرەوە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت، زۆر پێویستمان بە ئارامیە لەم زەمەنە، توو گەورەی خۆت دڵمان ئارام کەرەوە، خوایە دڵمان ئارام کەرەوە، خوایە دڵمان ئارام کەرەوە، توو گەورەی خۆت کێشە لە ماڵەکانمانا مەهێڵە، خوایە ئارامی بۆ ماڵەکانمان بنێرە یا ڕەبی، خوایە ماڵەکانمان پڕ لە ئارامی کە یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت بەسەر ئەم وڵات و نیشتیمانەمانە ئارامی ببارێنە یا رب العالمین. خوایە ئارامی ببارێنە یا اکرم الاکرمین. لە شەڕ و شۆڕ دوورمان خەرەوە یا رب العالمین. لە موسیبەت دوورمان خەرەوە یا اکرم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت، ئەم میللەتەی ئێمە زۆر زەحمەتی بینیوە، ئەم ئەهلی هەڵەبجەیە زۆر ناڕەحەت بووە، ئەوە زەمەنێکی کەمە یا ئیلاهی ئێمە کەمێ ئیسراحەت و نەفەسێکمان داوە، یا ئیلاهی لە شەڕ و شۆڕ و ئاشوب دوورمان خەرەوە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە گیان ئەم وڵات و نیشتیمانەی ئێمە پڕکە لە دینداری، پڕکە لە خواناسی، پڕکە لە عەبدایەتی. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت، چۆن ئاوا لەم مەجلیسا کۆبووینەوە ئاوا لە خزمەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کۆمان کەرەوە. یا ئیلاهی لە بەهەشتا هەر هەموومان بە حزوری بگەیەنە، تو گەورەی خۆت کەسمان بەجێ نەمێنین، هەموومان یا ئیلاهی لە بەهەشتا کۆکەرەوە لە حزوریا یا رب العالمین. بە خزمەتی ئەم هاوەڵانەمان بگەیەنە، بە خزمەتی تەڵحە و زوبەیرمان بگەیەنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە خزمەتی ئەولیا و صالحین و عولەمای گەورەی ئەم ئوممەتەمان بگەیەنە. یا اکرم الاکرمین یا اکرم الاکرمین یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کا بۆ خاتری ناوە جوانەکانی خۆی.